لە زەمانی ئیمامی ئەوبەکرە، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. خالیدی کوڕی وەلید فەرمووی، نامەیەکی نووسی بۆ سەیدنا ئەوبەکر، فەرمووی کەسێکم گرتووە ينكح كما تنكح المرأة، چۆن ئافرەت نیکاح ئەکرێ، ئەم پیاوەم بینیوە لای بەحرا ئاوا نیکاح ئەکرێ، خەڵک سواری ئەبن، چی لێ بکەم؟ هەموو ئەسحابی کۆ کردەوە، وتی ڕەئیتان؟ هەموویان متفق بوون لەسەر ئەوەی ئەکوژرێ. ئیمامی عەلی اقتراحی کرد، فەرمووی من ڕەئیم ئاوایە بیسوتێن لە پێش چاوی خەڵک. سوتانیان لە پێش چاوی خەڵک، عقوبەکەی ئەوەندە قورس. ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ گوناهێکتان پێ بڵێم لە قەتل گەورەتر، لە کوفر بێتە خوارەوە، بریتیە لەو گوناه. لە دوای کوفر لە گوناهی کەبیرە هیچ گوناهێک نییە بە ئەندازی ئەوە گەورە بێ. فەرمووی ليس في المعاصي مفسدة أعظم من مفسدة اللواط. بەخوا لە ناو مەعاسیەکانە هیچ گوناهێک نییە بە ئەندازی لیوات مەفسەدەی زۆر بێ و خراپەکاری زۆر بێ. وهي تلي الكفر وربما كانت أعظم من مفسدة القتل. بەدوای لە گوناهە گەورەکانە، تەسەلسولی گوناهە گەورەکان لە دوای کوفر لیواط دێ، هەندێ جار لیواط زۆر گەورەترە لە قەتل. بۆیە لە مەسەلەی کوشتن کەسێک کەسێک بکوژێ ئیحتیمالی هەیە وەلیەکە عەفوی کە، بەڵام لە مەسەلەی لیواطا هیچ ڕەئێک نەدراوەتە دەستی وەلی، بەڵکو لە شەریعەتە حاکمی موسڵمانان بڕیار بە کوشتنی دەرئەکا. بۆیە ئێمە لەم زەمەنی فیتنە ئەبێ زۆر ئاگامان لێ بێ. ئەم زەمەنە زەمەنێکە کافر و بێدین نایەوێ عەقڵی ئێمە کار کە، هەوڵ ئەدا شەهوەتی ئێمە ئیبراز کە. وا تەسەور مەکەن کە ئەڵێم کوفر، کوفر و ئەتباعەکانی. تەسەور کەن ئەم میللەتەی ئێمە چەند کەناڵی پیسی بەد ئیشی لەسەر ئەکرێ. هەمانە و نیمانە و مینبەرێک و چەند ڕێگایەکی زۆر کورت و کەچ بۆی بتوانین بەرەنگاری ئەم شاڵاوە گەورەی کافران بگرین. جەنگ لەسەر ماڵت ئەکرێ، جەنگ لەسەر مناڵت ئەکرێ، خێزانت تێک ئەدرێ. ئەبێ چاو کەیتەوە، ئەبێ بەهێز بی، ئەبێ نووت دانەدەی لەبەردەم ئەم فەساد و ئەم بەرەڵایەی کە ڕوو ئەکاتە دەوڵەتانی موسوڵمانان. ئەمانە ئەیانەوێ شەهامەتی گەنجی ئێمە نەمێنێ. ئەمانە بریقەی شمشێرەکانی ئوممەتی ئیسلامی هێشتا لەپێش چاویانە، ئەزانن ئەم ئوممەتە هەستایەوە عەدالەتی خوا لەسەر زەویە هەمووی تەسبیت ئەکا. لەو پەڕی ئەوروپا ناهێڵێ زوڵمێ بکرێ، لەو پەڕی جیهان نابێ زوڵمێ بکرێ ئەگەر تۆ هەستیتەوە ئوممەتی ئیسلامی. بۆیە کافران هەوڵ ئەدەن بە هەموو شێوازێ لاوی ئێمە بفەوتێنن. لاوی ئێمەش ئەبێ زۆر هوشیار بێ، زۆر ئازا بێ، زۆر خاوەنی شەهامەت و کەرامەت بێ. باوک ئەبێ زۆر ئازایانە کۆنتڕۆڵی ماڵی خۆی کا، چاوێکی هەزار چاو بێ هەتاوەکو دەسی ئەم فاسیدانە ببڕێ، خوا ئەم فاسیدانە لە کۆڵ ئوممەتی ئیسلامی بخاتەوە.